نیشانەی ڕازیبوونی خوا لە تۆ بەڕێزەکەم پێغەمبەری خوا علیه الصلاة والسلام دەفەرمێ إن الله تعالى إذا أحب عبدا نادى جبريل يا جبريل إني أحب فلانا فأحبه کە خوا عەبدی خۆی خۆشویست بانگی جبریل دەکات دەفەرمێ ئەی جبریل من فلان عەبدەم خۆش دەوێ خۆشت بوێ جبریل بانگی مەلایکەتی ئاسمان دەکا خوای گەورە ئەو عەبدەی خۆش بێ خۆشتان دەوێ ثم يوضع له القبول في الأرض ئەمجا لە زەویدا لای کەسە باشەکان ئەو کەسە خۆشەویست دەبێ سەیری خۆت کە خۆشەویستی لای کەسی باش یا خۆشەویست نی بە ئەندازەی مەحەبەت و خۆشەویستنی تۆ لە دڵی چاکەکاراندا خوا لێت ڕازیە خوا لێت ڕازیە نەک بڵێین لە دڵی هەموو کەس ئینسانی فاسق و فاجر و منافق و خرافی و مبتدع لە کەسێک ڕازی نابن کە لەسەر تەوحید و سنت بڕوا بەڵام لای کەسی چاک تۆ خۆشەویستی و ڕێزداری کە ئەوە بوو بزانە خوا لێت ڕازیە علامەتێکی تر بەڕێزەکانم کە بەوە کۆتایی پێبێنین إذا أردت أن تعرف مقامك عند الله فانظر حيث أقامك ئەگەر دەتەوێت بزانی مەنزیلەتی تۆ و قەدری تۆ لای خوا لە کوێیە بزانە خوا تۆی لە کوێ داناوە ئەو کاتە بۆ دەردەکەوێت بزانە خوا تۆی لە کوێ دانا لەسەر چ کەسابەت و کارێک و وەزعێک و حاڵێک و ژیانێک تۆی داناوە بۆ دەردەکەوێت قەدری تۆ لای خوا چییە ئەگەر سەیرت کرد إذا شغلك الله بذكره فاعلم أنه يريد أن يذكرك ئەگەر تۆی لەو کەسانە کردبوو کە بەردەوام خەریکی زیکری خوای بزانە لای خوا زۆر خۆشەویستی خوا دائما یادی تۆ دەکا فاذكروني أذكركم إذا شغلك الله بتلاوة كتابه فاعلم أنه يريد أن يتحدث معك کە خوای گەورە تۆی کردە ئەو کەسانەی قورئان دەخوێنیتەوە بزانە لەو کەسانەی کە خوا دەیەوێت قسە لەگەڵ تۆ بکە قورئان کەلامی خوایە إذا وفقك الله للقيام بالسنن فاعلم أن الله يريد أن يقربك إليه ئەگەر تۆ لەو کەسانە بی سەر ڕای فەرزەکان سنەتەکان دەکەیت ئەوە بزانە خوا لە خۆی نزیک دەکاتەوە بۆ ولا يزال عبدي يتقرب إلي بالنوافل وإذا وفقك للقيام بالنوافل فاعلم أن الله يحبك وإذا أحبك استجاب لك ووفقك وسددك ئەگەر لەو کەسانە بووی سەرەڕای فەرزەکان لەگەڵ سوننەتیش دۆستایەتی و خۆشەویستیت هەیە بزانە لەوانەی کە خوا نزیکی کردویتەوە لە خۆی مەنزیلەتت زۆر نزیکە لە خوا لەوانەی کە خوا موفقت دەکا لەوانەی کە خوای گەورە دوعات قبول دەکا إذا وفقك الله للقيام بحوائج الناس فاعلم أن الله لن يتخلى عنك ئەگەر تۆ لەو کەسانە بووی کە هەڵدەستی بە هاوکاریکردنی خەڵک و بەدەم داواکاری خەڵکەوە دەی بزانە قەت خوای گەورە تۆ ئیهمال ناکات و واز لە تۆ ناهێنێت چونکە تۆ واز لە عەبدەکانی ناهێنی وإذا رأيت أن الله شغلك بالدنيا فاعلم أن الله أبعدك ئەگەر خۆتت بینی شەو و ڕۆژ بە دوای دنیادا ڕادەکەی دەوەڵڵا براکەم بزانە خوا تۆی دوورخستۆتەوە لە خۆی لأن الدنيا لا تزين عند الله جناح بعوضة چونکە بەخوا هەموو دنیا لای خوا باڵە مێشولەیەک نایەنێ کە بینی تۆ شەو ڕۆژ مەشغوڵ لە ئەو مەشروعەشم سەری گرت ئەمەشیان سەری گرت مەشروعەکەم زیادی کرد بزانە خوا دووری خستویتەوە لەوانە نی کە لە خوا نزیکیت وإذا رأيت أن الله ابتلاك بالوقيعة في الناس فاعلم أن الله أهانك ئەگەر بینی تۆ لەو کەسانەی کە شەیتان فێڵی لێکردووی شەو ڕۆژ خەریکی بە دوای عیب و عاری خەڵکدا دەگەڕێی و غیبەتی فڵان دەکەی و قسە بەو دەڵێیت و تەشهیر بەو دەکەیت و سمعەی ئەو دەبەی بزانە خوای گەورە سوچی کردویت و هیچ قیمەتێکت لای خوای پەروەردگار نییە وإذا رأيت أن الله وفقك لطلب العلم فاعلم أن الله يسر لك سبيل الجنة کە زانیت خوای گەورە ڕێگای علمی بۆ نزیک کردویت واللهی ڕێگای بەهەشتی بۆ ئاسان کردویت فمقامك حيث أقامك مەقامی تۆ لای خوا بە گوێرەی ئەو ئیشەیە کە خوا تۆی تێدا داناوە بە چیەوە مەشغوڵیت شەو ڕۆژت بە چیەوە مەشغوڵیت بە گەڕان بە دوای ڕەزابوونی خوا أفمن اتبع رضوان الله كمن باء بسخط من الله ئایا ئەو کەسەی بە دوای ڕەزابوونی خوادا دەگەڕێ وەکو ئەو کەسەی بە دوای تووڕەبوونی خوادا دەگەڕێ بۆیە بەڕێزەکانم با هەوڵ دەین. چی هۆکارێک دەمانگەیەنێ بە ڕەزابوونی خوا بەدەستی بێنین؟ لەوانە رضا اللە فی رضا الوالد، باوکت لێت ڕازی بێ خوا لێت ڕازی دەبێ. لەوانە وئین تشکروا یرضه لکم، ئەگەر سوپاسی خوا بکەن خوا لێتان ڕازی دەبێ. با هەوڵدەین خوا لە خۆمان ڕازی کەین. ڕەزابوونی خوا ورضوان من اللە اکبر لە هەموو شتێک گەورەترە لە دنیا. گەورەترین ئاواتەکانی دنیات بێنە پێش چاوی خۆت لە بەرامبەر ڕەزابوونی خوا هیچ نییە.